جا ئێمە ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ کاک ئەلی کاک ئەلی محەممەد سەرۆکی کۆمەڵی هەنگەوانانی کوردستانمان لەگەڵا ئەبێت بۆ وەرگرتنی زانیاری زیاتر لە سەر سمینارەکە و بەڕێوەچوونی سمینارەکە. سڵاو لێبێت. سڵاو لە ئێوە، زۆر سوپاس بۆ کەناڵی کوردساتیش بۆمان. زۆر سپاس. ئەگەر پێمان بڵێ بزانین سمینارەکە چۆن بەڕێوە ئەچێت، کێن ئەوانەی کە بەشداری لە سمینارەکەیە ئەکەن؟ ئەم مەجموعە هەنگەوانەی هاتوون بۆ ئێرە، ئێمە لەسەر نەخۆشیەکانی هەنگ ئەم سیمێنارمان کردووە، لەبەرەوەی نەخۆشیەکی زۆر بەربڵاوە، تەعەفونەکان، ڤاروا، دەردەکانی کە هەمووی لە ئارادا هەیە، بە تایبەتی لە ئێران نەخۆشیەکی یەکجار زۆر زۆر هەیە. ئێمە داواکارین، بۆیە لەم کەناڵەوە باسی ئەوە ئەکەم. ئێمە لە کەرەج بووین ماوەی لەمەو پێش لەسەر نەخۆشیەکانی هەنگ بە ڕاشکاوانە هەموویان باس کرد، ئەگەر لە ئێرانە دەردێکی زۆر هەیە. جا من داوا لە هەموو هەنگەوانەکان ئەکەم هەنگی ئیمساڵ هەنگی ئێران بە هیچ شێوەیە نەکڕن، نەیەڵن هەنگوینەکانیان بێتە ئەم دیوەوە، لە بۆ ئەوەی لای ئێمە باشترە نەخۆشیەکان کەمە، بۆی ئەو نەخۆشیە نەگاتە ئێمەش. نەخۆشیەکان هین تەعەفوناتە، تەعەفونی ئەوروپی و ئەمەریکی و ناوخۆیی و تر کۆمەڵێ ڤایرۆسات لە ئێرانە هەیە. داوا لە هەموو هەنگەوانەکان ئەکەم هەنگی ئێران ئەمساڵ نەکڕن بە هیچ شێوەیەک. زۆر باشە کاک عەلی، لەگەڵ ئەوەی کە ئاماژەت بەوەیە کە نەخۆشیەکان لەوێ زیاتر بەربڵاوە و لای خۆمان کەمترە، ئی ئەوەیە کە هەنگەوانەکان هەنگ لێوە ئەکڕن ئەیهێنن ئەم نەخۆشیە بڵاوەکەنەوە، یاخود ئەبێ ئیتر ڕێگری لەمە بکرێ کە ئیتر هەنگوینی ئەوێش هەر بەکار نەیەنین؟ وەڵاهی ئەگەر بکرێ رێگری بکرێ باشترە، چونکە هەنگ گواستنەوەی هەنگ ئەسڵەن هەر شتێکی خراپە، چونکە هەنگ گواستنەوە دایم دەردەکان لەگەڵ خۆیان هێنێ لە مەنتیقەیەک و مەنتیقەیەکی کە مەنتیقەی لەوانەیە نەخۆشیەکانی تیا نەبێ، مەنتیقەی نەخۆشیەکانی تیا نەقڵە بێ بۆ هەموو شوێنەکان و بڵاوە بێتەوە. زۆر زۆر باشە. مامەڵەکردن لەگەڵ هەنگەکانا بەپێی وەرزەکان جیاوازی هەیە کە ئێمە ئێستا لە وەرزی زستاناین پێویستە ئەو مامەڵەی کە لەگەڵ هەنگەکانا ئەکرێ بۆی لە دواییا هەنگوینێکی باش بەرهەم بهێنرێت پێویستە شێوازی مامەڵەکەی جیاواز بێ لەگەڵ وەرزەکانی دیکەدا یاخود چۆنە؟ هەموو وەرزەکان هەر وەرزە و بە مامەڵەی خۆی ئەڕوات، ئێستا لەم وەرزەدا ئێستا هەنگ حەرەکەی نییە، حەرەکەیەکی کەمیە مەگەر لە مەنتیقە گەرمیانەکان ئەینە هەنگ ئیسا وەستاوە، بەس لە مەنتیقەکانی ئەو شوێنانەی گەرمن هەنگ ئیشەکە پێویستی بە کۆمەڵە شت هەیە، دەرمانی ڤاروا دانرێ، کۆمەڵێکی کە چاودێری بکرێ خواردنی تیا ماوە هەنگەکانیان خواردنی تیا نییە، ئیتر ئەمە هەمووی ئەو شتانە پێویست دەکات. بەڵێ. زۆر باشە با بێینە سەر ئەوەی لەم سمینارەیا ئێوە زیاتر ئەو بابەتانەی کە ئامادە کراوە بابەتە نەخۆشیەکانن، دەردەکانن و چی کە هەیە کە بتوانن کە گفتوگۆی لەسەر بکەن بۆ ئەوەی کە هۆشیاری بڵاوکەنەوە لە نێوان ئەو کەسانەی هەنگەوانن و بتوانن ئاگایان لە هەنگەکانیان بێ، ئاگایان لە بەرهەمەکانیان بێ، ئەگەر ڕوونکردنەوەی زیاترمان بەیتێ. بەڵێ خۆی تەعەفون سێ نەوع تەعەفون هەیە، تەعەفونی خۆماڵی هین ناو خۆمان، کۆنی ئەمەریکی و ئەوروپیش، ئەم بەچە گەنینانە ئەبێ هەنگەوان ئاگای لێ بێ، چونکە زۆربەی لە تەڕ و تووشیەکانەوە تووش ئەبێت، ئینجار نەخۆشی کەمانەیە وەکو ئەکارین و نۆزیمە، ئەوانیش هەر عەینەشن لە تەڕ و تووشیەکانەوە تووش ئەبن، لەوێ هەنگەکانیان شوێنەکانیان پاک و خاوێن بێ، پاک بکرێتەوە لە هەموو ئەو پاشەڕۆکانەی بەجێ ئەمێنێ. زۆر باشە لە سمینارەکەتاندا جیا لەوەی کە باس لە نەخۆشیەکانی هەنگ بکرێت و ئەو نەخۆشی و دەردانەی کە تووشی هەنگ ئەبن، ئەگەر کەسێک لە سمینارەکەتاندا بەشدار بێت و دوایی بیەوێت کڕیاری هەنگ بێت لە بازاڕەکاندا ئەتوانێت هەنگ هەنگی باش هەنگوینی باش و هەنگوینی خراپ لەیەکتری جیا بکاتەوە بە چیا بزانێت کە ئەم هەنگوینەی ئەیکڕێت هەنگوینێکی باشە quality ەکەی باشە؟ وەڵایی ئەوە دوو حاڵەتە، یەکێکیان لە ڕێگەی ئەوە هەنگوینەکە لە کێ ئەکڕیت، شارەزای سەلامەکە بیت، غەش نەکا لێ نەکا، دووهەم لە ڕێگای موختەبەرەوە هەنگوین فەحس ئەکرێ و جیا ئەکرێتەوە. زۆر باشە. زۆر باشە بێینە سەر ئەوەی کە باسی ئەوەت کرد پێشتر وتێ کۆمەڵێ نەخۆشی هەیە چۆن بتوانن ئەو نەخۆشیانە دیاری بکەن لە نێو هەنگەکانا بە چیا دەرەکەوێ هەنگەکان چۆن ئەتوانین بڵێ ئەمە ئەو نەخۆشیەی هەیە ئەمە ئەو دەردەی هەیە چۆن ئەمە دەستنیشان ئەکرێت؟ دوو سێ نەوعین هەیە ئەوەی بڵێن بۆ نموونە ئین نۆزیمای بێ هەنگەکان بە خشۆکی ئەڕۆن بە ئەرزا پیساییەک بە درێژایی فڕە ئەدەن ئەوانە هەستی پێیەکەی ئەوە نەخۆشی نۆزیمایە ئینجار تەعەفونەکانیش بۆنی یەت بۆنێکی پیسی لێیەت بە بۆنەکە ئەیناسیتەوە ئەمە تەعەفوناتە. زۆر باشە هەندێک لە هەنگەکانمان لە وڵاتانی دیکەوە هاوردە ئەکرێن بۆ هەرێمی کوردستان کە ئەو هەنگانە هاوردە ئەکرێن لەگەڵ کەش و هەوای هەرێمی کوردستاندا گونجاون؟ نەخێر ئەوە یەکێکە لە گرفتە هەرە گەورەکان لەبەرئەوەی هەر مەنتیقەیەک و ئاووهەواکەی ئەو هەنگانە ئاووهەوای ئەو مەنتیقە وەرەگرن بە هیچ شێوەیە ناگونجێت چونکە لەوانەیە ئەو هەنگانەی ئەهێنرێن لەم لاو لاوە بە حەتتا مەلیکەکە مەلیکەی هەنگیش هەم زۆر زۆر خراپە باش نییە چونکە وردە وردە هەنگەکان هەجینە بن هەجینیش بوو لەوانەیە هەنگی وای لێ دەرچێ قاتل بێ بتر کۆمەڵێن بەرگەی نەخۆشیەکان ناگرن بەرگەی سەرما و گەرما ناگرێت. زۆر باشە کاک عەلی با باسی کێوە بکەین لەم سمینارەیە کێ بەشدارە هەنگەوانان بەس لە دەڤەری ڕاپەڕین یاخو لە پارێزگاکان و شارەکانی تری هەرێمی کوردستانیش بەشدارن بۆی کە ئەوانیش هۆشیاریان هەبێ بەرامبەر ئەو دەردانەی کە بڵاو بۆتەوە لە نێو هەنگا. وەڵایی ئێمە کردوومانە بە دوو بەشەوە بەشێکی لە سلێمانی یەکەین سیمینارەکە بەشێکیشی لێرەین ئەم دەڤەرە لێرە کۆئەبنەوە هین دەڤەری سلێمانیش هەفتەی داهاتوو ئیشەڵا لە سلێمانی. باشە مادام ئەم ئەمەیان کە لە ڕانیە بەڕێوە ئەچێ و نزیکیشە لە سنووری ئێرانەوە لەوانەیە زۆر جار ئەم مەنگانە بە نایاسایی یان ناقانونی لەلایەن چەند کەسەوە بهێنرێنەوە ئێوە تا چەند هەوڵێن کە لایەنی بەیوەندیداریش ئاگادارکەنەوە لەوەی کە دەردێکی وا هەیە بۆی کە هیچ کەسێک نەتوانێ ئەو هەنگانە لە وڵاتی ئێرانەوە بێنێتە هەرێمی کوردستان تاوەکو ئەم دەردە بڵاو بێتەوە لە ناو هەنگەوانەکانە. وەڵڵاهی ئێمە بە نیسبەت ئاسایش و ئاسایشی خۆراک هاوکاریی تەواومان کەن لێرەوە من زۆر سوپاسیان ئەکەم زۆر رێگری ئەکەن لە شتەکان من داواشیان لێ ئەکەمەوە لە ئاسایش و حەتتا پاسەوانی سنووریش رێگری بکەن لەوە هەچ هەنگێکیان بینی هات بەم دیوە بە قاچاخی نەیەڵن رێگریان لێ بکەن بە تەواوی. زۆر باشە ئێمە لەوانەیە هەندێک هەنگوینمان بینی بێ لە بازار ئەگە بڵێن تەنها ئەوەندە ڕێژێکی شەکری تیا بوو بێت هیچ جیاوازێکی نەوە بێت لەگەڵ ئەوەی کە ئێمە شەکر بخۆین یاخود ئەو هەنگوینە بخۆن ئێوە وەکو سەرۆکی کۆمەڵەی هەنگەوانانی کوردستان تا چەند دژی ئەو کارەن لەوەی کە هەنگەوانان بە شێوازێکی زۆر زۆر کواڵێتیانە هەنگەکانیان پێ بگەیەنن بەڵکو خواردنی دیکەیان نەدەن با لە جیاتی شیلەی گوڵەکان شەکر و هەندێک جاڵان شەکراویان ئەدرێتێ کەواتە چی بکەین بۆ ئەوە؟ وەڵاهی ئێمە پێمان باش نییە هەنگوینی شەکر دروست بکرێت لە کوردستانا چونکی هەنگوینی شەکر باش نییە ئەوەی ئەیکڕێ ئیسفادەی لێ ناکە حەتا بۆ هەنگەکان تەمەنی هەنگەکان کورت دەکاتەوە هەنگوین هەنگوین هەموو مادە خۆراکیەکانی تایە بۆ هەنگیش باشە و بۆ ئینسانیش. بەڵێ کاک عەلی زۆر کات ئێمە ئەبێ شانازی بە هەنگەوانەکانیشمانەوە بکەین کە ساڵانە دەستیان خۆش بێ بەرهەمێکی زۆر جوانمان پێشکەش ئەکەن وەکو ناوخۆیش وە زۆر کاتیش لە رێگەی تایبەتمەندی هەنگوینەکان و هەنگەکانیانەوە بەشداریەکەن لە کۆمەڵێ فستیڤاڵ لە دەرەوەی هەرێمی کوردستان کە توانیویانە ئاستێکی باش پێشکەش بکەن ئێمە هەموو ئەو توانا جوانانەمان هەبێ پێویستە ئێوە وەکو سەرۆکی رێکخراوەکەتان چ هەوڵێک بدرێ بۆی کە زیاتر پێداویستیەکانی ئەوان پڕ بکرێتەوە چیان پێویستە لە ڕووی سنوقەوە لە ڕووی ئەو کەرەستانەی کە بۆ هەنگوین بەکاری ئەهێنن یاخود پێویستیان بە کۆمەڵێ ڕێنمایی هەبێ لە لایەن ئەوەی کە هەنگەکانیان نەخۆش بوو چۆن جیای کەنەوە چۆن کاریان لەگەڵا بکرێ کە هەماهەنگیەک دروست بکەن ئێوە لەم نێوەندەیا چیتان بۆ کردوون یا چۆن هەوڵتان ناوە کە ئەم ڕێژە هەنگەوانە بەتوانامانەیە زیادی کەین. وەڵایی ئێمە کۆمەڵە شتمان بۆ رێکخستوون و کۆمەڵی هەنگاوانەمان کردووەتەوە هەموو هەوێیان بۆ کراوە ئینجا ئێمە کۆمەڵی رێگریمان کردووە نایەڵین هەنگ و هەنگوین لە ئێرانەوەی بەن مەگەر بە قاچاغینە زۆر سپاسیانەکەین لە سنوورەکانەوە لە مەگەر بە قاچاغ بێنێنە ئاسایش نایەڵێ هەنگ و هەنگوین بێت. زۆر باشە جا من لێرەوە پێم خۆش بوو پرسیارێ بکەم لە هەنێ شوێنا بینیومە کاتێک هەنگوینەکە هەڵەگرن هەر بە شانەکەوە هەڵیەگرن ئەو هەڵگرتنی هەنگوینە کە بە شانەکەوە هەڵی بگری هیچی لێ نایە تەندروستە؟ بەڵێ بەڵێ تەندروستە ئەوە ئەوەی بە شانەوە هەڵەگیرێ حتا هەنگوینەکە تێکیش ناچێت هەنگوینەکە تێک ناچێت بە جوانی ئەمێنێتەوە ئیتر هەرتو لایەن هەر تەندروستە بەس بە شانەکەوە زیاتر ئەمێنێتەوە. دەسەکانت خۆش بێ کاک عەلی سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ ڕاستەوخۆ لە شاری ڕانیە خۆشەویست تۆ لەگەڵمانا بووی. زۆر زۆر سوپاس. دەستت خۆش بێ زۆر زۆر سوپاس.